بۆچی پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام پەنای گرتووە بە پەروەردگار لە قەرزە؟ لەوانەیە زۆربەمان ئەو دوعایەمان نەکردبێت، نەشمان بیستبێت کە ئەفەرمی اللهم إني أعوذ بك من المأثم والمغرم، خوایە پەنا ئەگرم بە تۆ لە چی؟ لە کاری خراپ و لە قەرزداری. خوایە گوتیان یا رسول الله بۆچی ئەوەندە تۆ پەنا ئەگری لە قەرزداری؟ فەرمووی إذا غرم إذا إن الرجل إذا غرم حدث فكذب، ئەوەی کە قەرزدار بوو قسە زۆر ئەکات و درۆ ئەکات، قسە زۆر ئەکات درۆ ئەکات، بۆ بۆی کە پارەکەی دەستەبەر بکات، یان ئەوەتە چیە و وعد فأخلف، وعدیش ئەدا کە لەسەری مانگ بۆی تۆ لەسەری ساڵ بۆی دێنێتەوە یان مانگانە بڕێک پارەی بداتێ بداتەوە، ئەبینی وعدەکەی پێ جێبەجێ ناکرێت کە ئیختلاف لە قسەکانیدا ئەبێت لە وعدەکەیدا ئەبێت، هەم درۆکە هەم وعد بە خیلاف دەرئەچێت، کەواتە مرۆڤ لە کەسایەتی ئەدرێت، کەواتە یەکێک لە ئەو هۆکارانی کە بێتە لەکەدارکردنی شخصیاتی مرۆڤ قەرزە. بۆیش ئینسان بەڕاستی حتا پێی بکرێ ئەم دوعایە بکات بۆی کە قەت تووشی قەرزداری نەبێت، کە لە حەدیثێکی ترا ئەفەرمی اللهم إني أعوذ بك من غلبة الدين، خوایە پەنا ئەگرم بە تۆ لەوەی کە قەرز بەسەرمدا زاڵ بێ. یعنی ئینسان جاری وایە قەرزی کە ئەزانی کە پێی ئەدرێتەوە دەم و دەستا بی لەو دەمێت پارەی لە بەردەستدانێ، ئەمە شتێکی ئاساییە، بەڵام ئەگەر پێی نەدراوە بە هەر جۆر لە جۆرەکان بوو، ئەوە بێگومان کە ئەم قەرزە بەسەریدا زاڵ بوو، ئەم کاتە کارەسات دروست دەبێت، لە شەخسیاتی ئەدرێت، لە خێزانی ئەدرێت، لە لە منداڵەکانی ئەدرێت، لە پەروەردە ئەدرێت، تەندروستی مرۆڤەکە ئەدرێت، یعنی پێگە کۆمەڵایەتیەکەی لەکەدارە بێت، بە هەر جۆر لە جۆرەکان ئەو مرۆڤە مادام تووشی قەرز بوو تەواو تووشی کارەسات بوو. ئەمە کە ئەمڕۆش لە جیهاندا بەڕاستی بۆیشە بینی کەسەکان لەکەدارن، خێزانەکان هەڵوەشاونەتەوە، پرۆسە هاوسەرگیریەکان سست و لاوازن بۆی بەهۆی قەرزەوە، یعنی بەشێک لە بەشێکی هەرە زۆری بەشێکی هەرە زۆری کە بەهۆی قەرزەوەیە. بۆیشە لە کورد لە مێژەوە توێتی کاسەی پڕ ئاشتی ماڵە، کە ئینسان بەڕاستی پارەی هەبوو یعنی ئاشتی فەراهەم دێنێ لەو ڕوانگەیەوە، ئاگادارم نەک لە بەشەکانی تریەوە. کەواتە ئەوەی کە ئێستا کە لە دنیادا ئەگوزرێت، بۆچی لە هەر جێگایەک بینیت تەڵاق زۆرە، بزانە قەرزی زۆرە ئەو وڵاتەیە. سەری سوید، سەری نەرویج، سەری فینلەندا، سەری ئەڵمانیا، سەری ئوسترالیا، سەری ئەمریکا بکە، سەری خەلیج بکە. ئێ باشە خۆوانە بە حسابانە هەموو دەوڵەمەندن؟ نەخێر، هەموویان قەرزدارن. دەوڵەمەندن بەڵام قەرزدارن. وەکو دوکاندارێک کە باسم کرد و هەموو شتەکانی بە قەرز هێنا، بەڵام دوکانەکە ڕازاوەیە، مشتەریەکانی زۆرن، بەڵام ئەگەر بێت و لێکی بدەیتەوە چەندی ئەم ئەم سوپەر مارکێت یان ئەو بازاڕ یان ئەم مۆڵە ئەبینی ئەی قەرزەکانی لێک بدەیتەوە لەگەڵ ئەو داهاتەی کە هەیەتی بەشی ناکات، بەڵام چێ بازاڕەکەی ئەڕوات، بەڵام کەس ئاگای لە نهێنیەکانی نییە. کەواتە بزەوت بە هەمان شێوە ئەوروپا و ئەمریکا و ئوسترالیا و بە کوردستانیشتەوە هەر وڵاتێک کە ڕازاوە بۆ بزانە ئەمە قەرزێکی زۆری لەسەرە.